ئەویش وتی کورە نەکەی ئەوەی کێی؟ تۆزێ ئاوڕی دایەوە سەیری کرد پێغەمبەر علیە الصلوة والسلام. ئەنەس ئەفەرمێ ان رجلا من البادیە کان یاتی الرسول علیه الصلوة والسلام، پیاوێکی لادێنشین زوو زوو دەهاتە مەدینە و دەهات بە تایبەت بۆ سەردانی ماڵی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ناوی زاهیر بوو. هەموو جارێ لە لادێکەی خۆیانەوە کەشک و دۆی نەوشتی لادێیانەی دەهێنا دەیکردە دیاری بۆ ماڵی پێغەمبەر علیە الصلوة والسلام. پێغەمبەریش علیە الصلوة والسلام هەر کاتێ کە خۆی ئامادە کرد بڕواتەوە هەندێ دیاری شارانەی بۆ کڕی و لە جێی دیاریەکەی خۆی بۆی دانا و لەگەڵ خۆی دەیبردەوە و دەیفەرموو، ان زاهرا بادیتنا ونحن حاضروه، زاهیر لادێی ئێمەیە و ئێمە شارین بۆ ئەو. دەهات شتی لادێیەکەی خۆی دەبرد لە بازاڕ دەیفرۆشت، وکان رجلا دمیما، پیاوێکی ئاوڵەڕوو بوو تۆزێ جوان نەبوو، وکان الرسول صلی اللە علیە وسلم یحبه، پێغەمبەری خوا زۆری خۆشەویست علیە الصلوة والسلام. ڕۆژێک هاتە لای سەیرەکا لە بازاڕ وەستاوە شتەکانی دەفرۆشی. پێغەمبەریش علیە الصلوة والسلام چوو لە دواوە باوشی پێ ئەکرد. ئەویش وتی کورە نەکەی ئەوەی کێی؟ تۆزێ ئاوڕی دایەوە سەیری کرد پێغەمبەر علیە الصلوة والسلام هیچی نەوت. پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمی من یشتری العبد، عبد ئەم عەبدە کێی کڕێ خەڵکینە؟ ئەویش وتی حای پێغەمبەری خوا وەڵڵاهی من پارە هەر ناکەم، من کەم نرخم پارەم هەر ناکەم، جا تۆ بمفرۆشی هیچت دەست ناکەوێ. پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمووی لکنک عند اللە لست بکاسد، تۆ کەم نرخ نی لای خوا ئەی زاهیر، انک عند اللە غال، تۆ زۆر گران بەهای لای خوا. سوعبەتی لەگەڵ کرد بۆی دڵی خۆش کات و ئەم پیاوە بەم فەقیریە خۆیەوە بەم ژیانە کولەمەرگیەوە دێت و شتە فرۆشێ و دەڕوات و موسوڵمانە و خوا و پێغەمبەری خۆشەوێ.